خەڵکی گەڕەک دڵخۆشن بە گەڕانەوەی یاماش و دەڵێن کە ئەو دەتوانێت پارێزگاری لە گەڕەکەکە بکات، بەڵام جۆلسۆن بە توڕییەوە دەڵێت خێزانی کۆسۆڤاری نەیانتوانی پارێزگاریمان لێبکەن و ئەگەر بەتەمای ئەوان بین حاڵمان خراپتر دەبێت. یاماش بە دایکی دەڵێت نیگەران نەبێت و ئەم شەڕە کۆتایی پێدەهێنم. دایکی دەڵێت نابێت ئەو کێشەیە بە شەڕ کۆتایی پێبێت، چونکە دوایی گەڕەکەکە لەناو دەچێت. سەلیمیش لە پشتی دەرگا گوێ لە قسەکانیان دەگرێت و بەخیلی دەبات، چونکە دەبوو ئەو بوایە گەورەی خێزان و کێشەکانی چارەسەر کردبا، بەس پیاوی ترسنۆک کەس حسابی بۆ ناکات. سەنە دەبینێت لەلای پۆلیس پرسیاری یاماش دەکات و ئەویش دەڵێت کەس بەو داوە لێرە ناناسین. کە دەڕوات پۆلیسەکە سەلیم ئاگادار دەکاتەوە لەوەی ڕوویدا. سەلیم دەچێتەوە لای یاماش. یاماش دەڵێت دەمەوێت سەعد ببینم و قسەی لەگەڵدا بکەم. سەلیم دەڵێت باشە، بەڵام جارێ بچۆ سەردانی باوکمان بکە، چونکە کەوتۆتە کۆماوە و بێئاگایە. سەعد توڕەیە کە هێرشیان کرایە سەر و بە پیاوەکانی دەڵێت چەندی زووە ئیدریس لە نەخۆشخانە بکوژن. یاماش دەچێتە نەخۆشخانە تا باوکی ببینێت. بە پیاوەکان دەڵێت سەرەتا پیاسەیەکی ناو گەڕەک دەکەم. دەچێتە لای میکی و باوکی، ئەو کوڕەی کە لە یاریگاکەدا هەڵیانواسی. بە یاماش دەڵێت کە پیاوەکانی سەعد بوون لێیان داوە و یاریگاکەیان سوتاندووە. پیاوەکانی سەعد دێن و دەڵێن پیاوێکیان ناردووە بۆ کوشتنی ئیدریس، بەس کێشەیەکیان هەیە ئەویش ئەلیچۆیە کە لە پێش ژووری ئیدریس وەستاوە و ناڕوات. ناچار بە زۆر دەری دەکەن. کچە ڕۆژنامەنووسەکە هاتۆتە سەردانی ئیدریس. لە دەرەوە ئەلیچۆ یاماش دەبینێت و پێی دەڵێت باوکە ئیدریس لە مەترسیدایە. یاماش بە پەلە دەچێتە ژووری باوکی، لەوێ کچە ڕۆژنامەنووسەکە دەبینێت، لێی دڵنیا دەبێتەوە کە ئەو بۆ کوشتنی باوکی نەهاتووە. دوای باوکی دەباتە ژوورێکی تر و کچە ڕۆژنامەنووسەکە لە شوێنی باوکی دادەنێت و چاوەڕێ دەکات بکوژەکە دێتە ژوورەوە، بەڵام لە دواوە یاماش پەلاماری دەدات و بە وایەرێک بێهۆشی دەکات و جەستەکەی دەشارێتەوە. کچە ڕۆژنامەنووسەکە بەڕێ دەکات و بە پیاوەکانی دەڵێت جەستەکە لە کۆڵ بکەنەوە. یاماش دەچێتە لای باوکی. دەستی لە ترس و توڕەیی دەلەرزێت. دوای ئەو هەموو ساڵە هاتەوە ناو خێزانەکەی و هەر یەکەم شت تووشی ئەو بەزمە بوو. ئێمی دێت و بە یاماش دەڵێت تۆ پاڵەوانیت. دواتر ئیدریس دەبەنەوە ماڵەوە و هێشتا هەر بێهۆشە. یاماش و سەلیم دەچنە لای بکوژەکە تا شوێنی سەعد بزانن. دەبینین بە پەت هەر چوار پەلیان بەستۆتەوە و بە ئۆتۆمبێل ڕایدەکێشن تا ئیعتراف بکات. دوای ئەوەی شوێنی سەعدیان پێ دەڵێت، بە ئۆتۆمبێل پارچە بە پارچەی لێ دەکەنەوە. بۆ ڕۆژی دواتر سەلیم کەللە سەری بکوژەکە بۆ سەعد دەبات و پێی دەڵێت پلانەکەی شکستی هێناوە. سەعد دەڵێت ئەگەر ئیدریس بمرێت ئەوە تۆ دەبیە شوێنگرەوەی. سەلیمیش دەڵێت یاماشی برای گەڕاوەتەوە و چیتر شوێنەکە بۆ ئەو نابێت، بە سەعدیش دەڵێت شوێنەکەت چۆڵ بکە، چونکە ئەوان پێی دەزانن. سەنەی داماویش دەگەڕێتەوە لای ماڵەوەی، باوکی لە باوەشی دەکات و دیارە دایکی زۆر حەز بە چارەی ناکات، دەڵێت هاوسەرگیریم کردووە و دایکی لەسەر ئەوە قسەی پێ دەڵێت، ئەویش توڕە دەبێت و دەڕوات. یاماش و پیاوەکانی پیاوێکی سەعدیان گرتووە کە کچ بۆ سەعد دەهێنێت و ئەشکەنجەی دەدەن. سەنە لای باوکی دەردە دڵ دەکات و دەڵێت دەمەوێت لە یاماش جیا ببمەوە. پاشا و پیاوەکانی دەچنە سەر شوێنەکەی سەعد. بەڵام دەبینن چۆڵە و کەسی لێ نەماوە، پارچە کاغەزێک جێماوە کە لێی نووسراوە، ئەوەی چاڵ بۆ براکەی لێ بدات خۆی دەکەوێتە ناوی، پیاوەکانی دەنێرێتە گەڕەک لە ترسی ئەوەی هێرشیان بکرێتە سەر، بەڵام سەعد ئەمجارە بۆمبێکی لە دوکانێکی گەڕەکەکە بەجێ هێشتووە و دەتەقێتەوە، دوای یاماش و سەلیم و ئێمی و پاشا کۆدەبنەوە، یاماش توڕەیە و دڵنیایە کە خیانەتکارێک لە ناویان هەیە، چونکە هەر پلانێک کە دایدەنێن سەعد پێی دەزانێت و هەنگاوێک لە پێش ئەوانەوەیە. سەلیم وەزعەکەی بە دڵ نییە، چونکە خۆی سەری مارەکەیە. یاماش دەچێتە لای ماڵەکەی خۆی تا سەنە ببینێت، بەڵام گڵۆپی ماڵەکە کوژاوەتەوە و دیارە کەسی لێ نەماوە. دەگەڕێتەوە لای باوکی و لە تەنیشتی دادەنیشێت. عیسای شۆفێر دێتە لای و دەڵێت ئەلیچۆ هاتووە. ئەلیچۆ دەڵێت تۆم بینیوە لەگەڵ سەنە. یاماش پێی دەڵێت لای ماڵەکەی بە و چاودێری بکە تا دێتەوە، ئەوکات ئاگادارم بکەوە. سەعد دەبینین کە جەوی سافە و داوا دەکات هەندێک ئافرەتی بۆ بهێنن. بۆ بەیانی هەندێک ئافرەت کە چوونەتە لای سەعد هەرچی زانیاری هەیە دەربارەی سەعد بە حەمیدی دەڵێن تا بە یاماشی بڵێت سەنە دەبینین لەگەڵ دایکی دەبێتە موناقەشەیان و دایکی لۆمەی دەکات و دەڵێت بەهۆی تۆوە براکەت مرد سەنە بەرگەی ئەو قسانە ناگرێت و بڕیار دەدات بگەڕێتەوە ماڵەکەی خۆی بەر لەوەی بڕوات باوکی دەربارەی خێزانی یاماش ئاگاداری دەکاتەوە و پێی دەڵێت خێزانێکی مەترسیدارن یاماش لە حەمیدەوە دەزانێت کە سەعد کۆمەڵە ماددەیەکی کیمیایی بۆ دێنێت بۆ دروستکردنی ماددەکانی و پلان دادەنێت کە ئەو ماددانەی لێ بفەوتێنن. سەنە دەگەڕێتەوە و ئەلیچۆ دەیبینێت، بۆیە دەچێت بە یاماش بڵێت بارهەڵگڕی ماددەکانی سەعد دەبینین، کچێکیان ناردووە تا سەیاقەکە بخافڵێنێت و پیاوەکانی یاماش بارهەڵگرەکە پڕ دەکەن لە بۆمب. سەعد چاوەڕێیە بارهەڵگرەکە بگات، کاتێک نزیک دەبێتەوە تەلەفۆنێکی بۆ دێت لەلایەن یاماشەوە، یاماش دەڵێت پێدەچێت پیاوێکی زۆر مەترسیدار بیت و زۆریش حەز بە پارە بکەیت، لەو قسانەیە کە بارهەڵگرەکە دەتەقێتەوە و سەعد زۆر توڕە دەبێت و بە یاماش دەڵێت بەسەرتەوە ناچێت. یاماش کە دەگەڕێتەوە ئێمی لە باوەش دەکات و شانازی پێوە دەکەن. ئەلیچۆ چاوەڕێیەتی پێی دەڵێت سەنە گەڕایەوە و یاماشیش دەچێتە لای. لەو کاتەدا سەلیم نامەیەکی لەلایەن سەعدەوە پێ دەگات و دەچێتە لای. سەعد زۆر توڕەیە لە کارەکانی یاماش و دەڵێت کۆتایی پێ دەهێنێت. پیاوەکانی دیارە شوێنی یاماشیان زانیوە و سەعد دەڵێت بۆی بڕۆ. سەلیم نیگەرانی براکەیەتی و دوایان دەکەوێت. یاماش دەبینین لەگەڵ سەنەیە یەکتر لە باوەش دەکەن و ماچی یەکتر دەکەن. دوای سەنە توڕەیی خۆی دەردەبڕێت چونکە جێیهێشتووە و دەڵێت بڕۆ. پێشی دەڵێت کە دەزانێت ئەو کێیە و خێزانەکەی کێیە. سەلیم دەگاتە پێش ماڵی یاماش و سەنە دەبینێت پیاوەکانی سەعد دەچنە باڵەخانەی بەرامبەر و چاوەڕێی دەرفەتێکن تا یاماش بکوژن. یاماش دەیەوێت بڕوات، بەڵام سەنە لە باوەشی دەکات و دەڵێت بمێنەوە. دوایی پێی دەڵێت ئەوەی لە نێوانمان بوو کۆتایی پێهات و ئێستاش بڕۆ. یاماش دەیەوێت بۆی ڕوونبکاتەوە، بەڵام سەنە قسە ناچێتە مێشکی لە توڕییە. سەعد دەبینین کە هێشتا توڕەیە و چاوەڕێی هەواڵی مەرگی یاماشە. وە دەبینین تاتۆی گەڕەکی چاڵ بە پشتێوەیە. یانی سەعدیش کوڕی گەڕەک بووە، بەس نازانین ئێستا بۆ وا لە دژیان وەستاوەتەوە. سەلیم ترسنۆکانە بەس سەیری بارودۆخەکە دەکات. لەو کاتەدا پیاوەکانی سەعد گوللەبارانی ماڵی یاماش دەکە. خۆشبەختانە سەلامەت لێی دەردەچن. یاماش سەنە ئارام دەکاتەوە و هەوڵ دەدات ڕابکەن. سەلیم تەلەفۆن بۆ سەعد دەکات و دەڵێت دەنگی پۆلیس دێت بە پیاوەکانت بڵێ بڕۆن و یاماشیش نەمردووە یانی پلانەکەیان شکستی هێناوە. یاماش سەنە دەباتەوە ماڵی خێزانەکەی و بە دایکی دەڵێت ئەوە بووکی تازەتە. سەنە هەر توڕەیە و یاماش دەیەوێت ئارامی بکاتەوە و بە توڕەییەوە دەڵێت لەو ماڵە ناچیتە دەرەوە تا من پێت نەڵێم. تەلەفۆن بۆ سەعد دەکات و پێی دەڵێت من زیندووم. دوایی دایکی دێت و بە توڕەییەوە دەڵێت من تۆم هێناوە تا شەڕ دروست نەبێت نەک شەڕم بۆ دروست بکەیت. یاماش توڕەیی خۆی بە وەرزش کردن و گۆرانی بەتاڵ دەکاتەوە. پیاوەکانی سەعد دەگەڕێنەوە و سەعد لە یەک بەیەکیان دەدات چونکە شکستیان هێنا لە کوشتنی یاماش. یاماش ئارام دەبێتەوە و دەچێتە لای باوکی دەردە دڵ دەکات. دوایی سوپاسی سەلیم دەکات کە یارمەتی دا. یاماش هەر دڵنیایە لەوەی خیانەتکارێک هەیە لە ناویاندا. دەیەوێت بچێت سوڵح لەگەڵ سەعددا بکات، هەروەها گومان دەکات ئەلیچۆ خیانەتکار بێت. بانگی دەکات و پێی دەڵێت کە ئەو شوێنی یاماشی بە سەعد گوتووە. ئەلیچۆ دەمانچەیەکی یاماش دەهێنێت و دەیداتە دەستی، دەڵێت ئەگەر گومان دەکەی من بم، ئەوا ئێستا بمکوژە. یاماش دڵنیا دەبێتەوە کە ئەلیچۆ خیانەتکار نییە. دوایی سەعد دەبینین لەگەڵ کەسێک قسە دەکات. بە سەعد دەڵێت جارێ کارەکانی ڕابگرێت. سەعدیش دەڵێت باشە. دوایی سەعادەت خزمەتکاری ماڵەکە دێتە لای سەنە و یەکتر دەناسن و باسی دۆخی خێزانەکە دەکات، دەڵێت کە قارەمان کوژرا، بۆیە یاماش ناچار بوو بگەڕێتەوە و هێشتا جەنازەی قارەمان نەنێژراوە، چونکە کەس نەبوو بینێژێت. ئینجا دەبینین یاماش دارەبازەی قارەمانی لەسەر شانی هەڵگرتووە و منداڵی خۆی و براکەی دێتەوە یاد کە فێری لێخوڕینی پاسکیلی دەکرد. لەو ساتەدا دەبینین سەنە دێت و دەستی یاماشی هاوسەری دەگرێت و ناهێڵێت لە ساتە سەختەکانی ژیانیدا تەنها بێت. هەموو خێزانەکە لەسەر گۆڕی قارەمان وەستاون و سەیر دەکەن کاتێک دارەبازەکە دەخەنە ناو گۆڕەوە. کە دەگەڕێنەوە، سوڵتانی دایکی بە یاماش دەڵێت نابێت خەمەکانت نیشان بدەیت و خەڵک بیبینن، دەبێت بەهێز و خۆڕاگر بیت. یاماش دەڵێت من لە ئێوە نیم و وە پشت بە من مەبەستە، چونکە کاتێک کێشەکان چارەسەر بوون ئەوا یەکسەر بەجێتان دێڵم. یاماش دەچێتە لای سەنە و سەنە دڵخۆشە کە یاماش وەکو ئەوان نییە و یاماش پێی دەڵێت هەر کە بارودۆخەکە باش بوویەوە یەکسەر لێرە دەڕۆن و دەگەڕێنەوە ژیانی پێشووتریان. پاشا و ئێمی چەکی خێزانەکە دەدەنە یاماش، پێی دەڵێن تۆ ئێستا سەرۆک خێزانی و لە شوێنی قارەمان و ئیدریسی. یاماش بۆ ئێستا قبوڵی دەکات و سەنەش بە دیتنی ئەوە نیگەران دەبێت. سەعد دەبینین کە بە پیاوەکانی دەڵێت من دەمەوێت تۆڵە بکەمەوە نەک سوڵحیان لەگەڵ بکەم. دوایی لە ماڵەوە هەموو دڵتەنگن بۆ بارودۆخەی تێیدانە و دڵنەوایی یەکتر دەکەن. هەمووان دەبینیت دەستی یاماش ماچ دەکەن و وەک سەرۆکی خێزان قبوڵی دەکەن. سەلیم دەچێتە لای سەنە و پێی دەڵێت تا زووە دەبێت یاماش لێرە ڕزگار بکەی. یاماش دەچێتە گەڕەک و خەڵکی گەڕەک دەستی ماچ دەکەن و بە شوێنگەرەوەی ئیدریسی دەبینن. سەنە و یاماش بەیەکەوەن و سەنە دەڵێت حەز ناکەم چاکەت و پانتۆڵ لەبەر بکەی، ستایلی جلی خۆت جوانتر بوو. دوایی دەبینین یاماش دەچێتە لای سەعد و پیاوێکی تریشی لێیە بە ناوی بەیکاڵ وەکو ناوبژیوانێکە لە نێوانیان. سەعد دەڵێت من کۆگایەکم لە ئێوە دەوێت بۆ بەرهەمهێنانی ماددەکانم و دەبێت پارێزگاریشی لێ بکەن، لە بەرامبەر ئەوەش پارەتان پێ دەدەم. یاماش دەڵێت باشە ڕازیم کۆگایەکتان پێ دەدەم، بەڵام بەو مەرجەی ماددە بە خەڵکی گەڕەک نافرۆشیت و پارەشمان ناوێ لە بەرامبەردا. سەعدیش ڕازی دەبێت. یاماش و سەلیم دەڕۆن. سەلیم دەڵێت بۆ پارەکەت ڕەت کردەوە، نازانی ئێمە پێویستمانە؟ یاماش دەڵێت ئەوەش چارە دەکەم. سەنە هەوڵ دەدات لە خێزانەکە نزیک بێتەوە و قسەیان لەگەڵ دەکات. دوایی دەچێتە لای ئیدریس. لەو کاتەدا سوڵتان دێتە ژوورەوە و پێی دەڵێت یاماش ماوەیەکی زۆرە دوور لە ئێمە ژیاوە و دووبارە دەڕوا، بۆیە پێویست ناکات هەوڵ بدەی خۆت لێمان نزیک بکەیتەوە، لە کاتێکدا هەردووکتان ڕۆژێک دێت دەڕۆن. یاماش لەگەڵ پیاوەکانی خەریکی پلاندانانن بۆ بارودۆخی خۆیان. سەعد دێتە گەڕەک و یاماش پێشوازی لێ دەکات. دوایی یاماش و میکی دەڕۆن. سەنا تەلەفۆنی بۆ دەکات پێی دەڵێت دەمەوێت بچمە دەرەوە. یاماش دەڵێت باشە، بەڵام پاسەوانەکان لەگەڵ خۆت ببە و ئاگاداری خۆت بە. سەعد سەیری ماڵێک دەکات کە دیارە خانووی منداڵی خۆیەتی، منداڵی خۆی دێتەوە یاد کە دایکی بە ساڵح بانگی دەکات، دوای لە پیرەمێردێک دەپرسێت چی بەسەر خێزانی ئەم ماڵە هاتووە، پێی دەڵێت کەس ئێستا لەوێ ناژیێت و ڕووداوێکی قێزەون کاتی خۆی لەو ماڵەدا ڕوویداوە، دوای کچێکی قارەمان بە ناوی ئەفشین دەبینین کە دەچێتە لای جۆلسن، دیارە couple ن و بەیەکەوە قسە دەکەن. سەنە بە عیسا دەڵێت دەمەوێت بچمە دەرەوە و دەبێت لەگەڵم بێی. کاتێک دەگەڕێتەوە کچەکەی قارەمان دەبینێت بە دزی دەگەڕێنەوە لەو کاتەدا سوڵتان دەیانبینێت. سەنە بە سوڵتان دەڵێت من ناردم شتم بۆ بهێنن. سوڵتان سوور دەزانێت درۆ دەکات بەس ئیدی وازیان لێدەهێنێت. سەعد دەچێتە کۆگایە نوێکەی و بە پیاوەکانی دەڵێت دەستبەکار بن. یاماش و میکی قسە دەکەن. یاماش دەڵێت دەمەوێت سەعد بزانێت کە ئیش بۆ کێ دەکات. ئەفشین دەتێتە لای سەنە و سوپاسی دەکات کە ئاشکرای نەکردن و یارمەتی دا. ئەویش دەڵێت مەترسە و خۆشەویستی بکە. نەسیحەتی چاکی دەکات. سەنە دەیەوێت بێ پاسەوانەکان بچێتە دەرەوە، بۆیە بە دزییەوە لە ماڵ دەردەچێت و دەچێتە لای هاوڕێیەکی. یاماشیش دەبینین خەریکی پارە وەرگرتنە لە خاوەن یانەیەک. سەنە باسی ڕووداوەکانی ژیانی خۆی بۆ هاوڕێکەی باس دەکات. سەعد و یاماش لە کۆگاکەن، سەیر دەکەن بزانن ئیش و کار چۆن دەڕوات. لەو کاتەدا هەواڵیان بۆ دێت کە پۆلیس هاتۆتە گەڕەک و ئەوانیش ماددەکان هەمووی دەشارنەوە و شوێنەکە چۆڵ دەکەن. دوایی پاشا سەعد دەباتە ماڵێک پێی دەڵێت لێرە بمێنەوە، هەرچەندە خانووەکە بچووکە، بەڵام گرنگ ئەوەیە لە گەڕەکی چاڵ بمێنیتەوە و لەبەر تاومان بیت. سەنە بە باوەش پێشوازی لە یاماش دەکات و هەمووان لەسەر مێزی نانخواردن کۆدەبنەوە. یاماش قسە لەگەڵ کوڕە بچووکەکەی قارەمان دەکات کە ناوی ئەرکانە و باسی قوتابخانەی لەگەڵ دەکات. سەعدیش دەبینین بە پیاوەکانی دەڵێت هیچ کێشەیەک دروست نەکەن لە گەڕەک، بەڵام پیاوەکانی نیگەرانن چونکە پارەکانیان کەم بۆتەوە. سوڵتان دەچێتە لای یاماش و پێی دەڵێت تۆ جیاوازی لە ئێمە و میهرەبانی. یاماش وەڵامی دەداتەوە و دەڵێت کاتی خۆی تۆش جیاواز بوویت. بەڵام باوکم تۆی وەکو خۆی لێکرد. دوای یاماش لەگەڵ پاشا و ئەوانی تر کۆدەبنەوە. پێی دەڵێن کە بەسەر ماڵی سەعدیان داداوە. کاغەزێکیان دۆزیوەتەوە کە نووسرابوو ئەوەی چاڵ بۆ براکەی لێ بدات خۆی تێدەکەوێت. یاماش دڵنیایە ئەم قسەیە واتایەکی هەیە. یاماش دەچێتە لای ئەلیچە و پێی دەڵێت قارەمان بۆیە کوژرا چونکە سەلیم ترسنۆکە و پارێزگاری لە براکەی نەکرد. سەعد و سەلیم دەبینین بەیەکەوەن. سەلیم دەڵێت بۆ لەگەڵ یاماش ڕێککەوتنت کرد؟ سەعدیش دەڵێت، بەو شێوەیە هێواش هێواش دێمەوە ناو چاڵەوە. ئینجا دەبینین پیاوەکانی سەعد خەریکن ماددە بە گەنجەکانی گەڕەک دەفرۆشن. یاماش لەگەڵ سەلیم قسە دەکات و دەڵێت، گومانم لە هەموو پیاوەکانمان هەیە کە خیانەتکار بن. دەڵێت تەنها متمانەی بە سەلیم هەیە و دەیەوێت بە جۆرێک پیاوەکانی تاقی بکاتەوە تا بزانێت کامەیە خیانەتیان لێ دەکات. لەو قسانەدان دەبینین ئیدریسی باوکیان چاوی دەکاتەوە و بە هۆش خۆی دێتەوە. ڕووداوەکانی چاڵ تا دێت ئاڵۆزتر دەبن و بەرەو خراپی دەڕۆن. چاوەڕێی ڤیدیۆی داهاتوو بن بۆ ئەوەی بزانین دۆخی گەڕەک چی بەسەر دێت. سوپاس کە بینەر بوون.